چومە تە پشت ئەم شۆخە ئەو ڕێگۆیەژی من دۆمەکردن لێرە لەم کەلێنە بوو گوندی بیە و یەکە دیۆر نییە لە پشت ئەم شۆخەدا لە نێوان هەردوو شۆخدایە ئەمە گوندی نێروانە نێروا ناوی لە کتابی ئیبن فەڵدار ئەمەری دەواتە لە نیوەی یەکەمی سەدەی چواردەهەمدا لە سوبح و لە عەشایێ قەلقەشەندیدا هاتووە ئیشم تێدا کردووە لەم دێیە جارێک بەرچاوکی منیژی بەرچاوکی خۆشم تێدا بزر کرد مناڵەکانی لێم دزی هەلەم گردە ئیشم دکرد مناڵەکان بەرچاوکی منیان دزی کەوتە بوو دیتە بوون دزی بوون و نەدانە بە منش وەک نووسیومە بەێ وەڵە دوای چەند ڕۆژێک هاتم گەڕۆم گوتم بەرچاو من بزر بووە نەتاندی وە گوت وەڵە ئەگەر مەدیتە بژی نادێنە بە تۆ هەرێ بە قورعان کچی دۆزدە سێزدە ساڵی بوون گوت ئەگەر مەدیتە بژی ئەم نادێنەتە هەر دیتە بوون چونکە لەگەل دوایت لە دەوری من بوو ئێوە دیتە بوو چاری پێنجی چاردە هەزار و هەشت